تا ئێستا بیرت لەوە کردۆتەوە یەکەم کتێب لەسەر زەویدا چاپ کراوە چی کتێبێک بووە؟ یەکەم کتێب لەسەر زەویدا بە ئامێری چاپی نوێ چاپ کراوە، ئەویش کتێبی پیرۆزی ئینجیلی 42ە، لەلایەن ئەندازیار و ئاسنگەر و زێڕینگەر و داهێنەری ئامێری چاپ جۆهانس گۆتێنبەرگی ئەڵمانییەوە چاپ کراوە لە ساڵی 1455 زایینی و پێشی دەوترێت ئینجیلی گۆتەنبێرگ. ماوەی تەواوکردنی کتێبەکە بۆ چاپکردن سێ ساڵی خایاندووە و 1452 زایینی تا 1455 زایینی. هەروەها بە زمانی لاتینی چاپکراوە و پاشان وەرگێدراوە بۆ سەر زمانی ئەڵمانی کۆن. لەبەر کەمی کاغەز و حیبر لە هەر پەڕەیەکی کتێبەکەدا 42 دێڕ نووسراوە، لەبەر ئەوە ناوی کتێبەکە ئنجیلی 42ە. دواتر لە کتێبە چاپکراوەکانی تردا ژمارەی دێڕەکان کەم کراوەتەوە بۆ 35 دێڕ. یەکەم چاپی کتێبەکە زۆرترین هەڵەی چاپکردنی لەخۆ گرتبوو، دواتر لە چاپەکانی تردا هەڵەکان ڕاست کرانەوە و 180 دانەی تری لە چاپ کرا. کاتێک هەواڵی چاپکردنی کتێبی پیرۆز بڵاو بۆیەوە، لە زۆرێک لە وڵاتانەوە یارمەتی مادی و مەعنەوی وەک حیبری ڕەنگاوڕەنگ و کاغەز و پارە و دیزاینەری پێگەیشت. تا ئێستا کتێبی پیرۆز، ئینجیل، وەرگێڕدراوە بۆ زیاتر لە 200 زمان و لە ماوەی 200 ساڵی ڕابردوودا نزیکەی 6 ملیار دانەی لێ چاپ کراوە. لەبارەی جۆهانس گۆتێنبێرگەوە. لە ساڵی 1398 زایینی لە شاری ماینز لە ئەڵمانیا لەدایک بووە و لە ساڵی 1468 زایینی کۆچی دوایی کردووە. جۆهان گۆتێنبێرگ یەکێکە لەو زانایانەی کە کەمترین لێکۆڵینەوەی لەبارەیەوە کراوە و ژیانێکی نادیار و ناڕوونی هەبووە. کەسێکی تووڕە و شەڕانگێز بووە، بەهۆی ماندووبوونی لە کارەکەی کە ئاسنگەری و هەڵکۆڵەری مادەکانی وەک مس و ئاسن و دار و دروستکردنی زێڕ بووە. جۆهان گۆتێنبێرگ داهێنەری ئامێری چاپی سەردەمە نەک کۆن، چونکە پێشووتر کۆریەکان بە شێوازی جۆراوجۆر چاپیان کردووە.